ئەوە خوێندکارە نابینا و پاک دەستە بەکانیش بە هەمان شێوە بێبەشین لەو یەکسەر و بینەرەوە. چەندین گرفت کە لەبەردەمیانە دروست دەبێت لە تەبعەن قوتابی نابینا وەکو لەوە پێش باسم کرد یعنی توانایەکی زۆری هەیە ئەگەر لەمپەر و کۆسپ نێتە ڕێگەی ئەتوانێت یعنی باشترین نمرە و دەرەجە و باشترین لە عین لە هەموو قۆناغا توانێت سەرکەوتوو بێت تەبعەن کۆسپ و لەمپەر زۆرە یعنی کۆسپ و لەمپەر ئەگەر باسیکەین زۆرە هەر لەوەی کە هەر لە سەرەتاوە خوێندکاری نابینا ئەبێ یعنی لە ئاستی ئەو قەزایی کە تایەتی لە ئاستی ئەو ناحیەی کە تایەتی قوتابخانەی تایبەتی بۆ دابنرێت یعنی ئێستا لە کوردستانە یەک دوو قوتابخانەمان هەیە کە تایبەتە بە نابینا، ئەمە ئەبێ زیاو بکرێن قوتابخانە بۆ ئەوەی نابینایان بتوانن لەو نووسینەی کە تایبەتە بە خۆیان بتوانن شت بنووسن و گوزارشت لەوە بکەن کە لەناو دڵیانا هەیە، ئەمە یەکێکە لەو کۆسپانەی کە ڕووبەڕووی نابینا ئەبێتەوە. لە کۆسپێکی تریش ئەوەیە کە تەزیل نەکردنی بابەت بۆ نابینا لەلایەن حکومەتەوە، من چەند جار وتومە لەوان وەزارەتی پەروەردەوە کە چۆن پێویستە بۆ قوتابی چاوساغ یانی کتێب و پەرتوک تەبعەکە ئەوە پێویستە بۆ نابیناش یانی ڕێکخراوێکی حکومی هەبێت. خۆی هەستێ بە تەسجیل کردن و save کردنی بابەتەکان بۆ نابینایان. هەروەها لەو کۆسپانەی تریش ئەوەیە کە قوتابی نابینا یانی ناتوانێت لە کۆلیژی هین بخوێنێ کۆلیژی تەندروستی بڵێن تۆپ بخوێنێ ئەتوانی با لە کۆلیژێک تر درێژە بە بە خوێندن بدا بۆ ئەوەی یانی پێویستە حکومەت یارمەتی قوتابی بداری نابینا ئاسانکاری زۆریان بۆ بکە هەروەها لە پۆلی دوانزەیش پۆلی دوانزە مامۆستای باشیان بۆ دابین بۆ دابین ناکرێت من وەکو خۆم ئەی قوربانی دەستی ئەوەم کە لە بابەتی عەرەبی مامۆستایان بۆ دانەناو لە بابەتی کوردی بە جوانی بۆیان ڕەش نەکردمەوە یعنی قوتابی نابینا چی بخوانی ئەگەر ئەگەر چاوساغێک بتوانێت 98 و 100 بەدەست بێنێ ئەوە نەوەتی نابینا خۆی ئەدا لە نەوەشتەکەی چاوساغەکە چونکە ینی قوتابی چاوساغ خۆی ئەتوانێت هەموو شتێک ئەتوانێت سەری بابەتەکان بکە ئەتوانێت خۆی هەموو شتێک بەڵام نابینا سەری ئەو کەسە ئەکا کە بۆ ئەیخوێنەوە گوێ لەو ئەگرێ بۆیە پێویستە حکومەت لا نابینا بکاتەوە پەروەردە مامۆستای تایبەت و پسپۆر. ئەرێ وەڵی فرا زۆر فرامۆش کراون زۆر زۆر یعنی لە ئاستی شەرقی ئەوسەتا هەر مەگەر لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە بە گشتی و لە هەرێمی کوردستان بە تایبەتی زۆر فرامۆش کراون ئەو ڕێکخراوانەی کە هەن زۆربەیان ڕێکخراوی یعنی مرۆیین هەیشە ڕێکخراوی حکومی بەڵام ئێستا بۆ نمونە لە ئاستی دابینەکردنی مامۆستا یعنی لە من لە پەروەردەی خۆما داوا لە پەروەردە ئەکەم کە مامۆستای مامۆستا عەرەبیم بۆ دابنێ بۆ نمونە ئەڵێ بۆ دانانرێت تۆ سپاسی خوا بکە کە بۆتە خوێنرێتەوە ئەخر ئەوە هەر قسە نییە یعنی لەگەڵ مەنتیقا ناگونجێ من کە یعنی بەدەست خۆم نییە کە وام لێ هاتووە یعنی خوای پەروەردگار ئەو بەهرەی پێ بەخشیوم بۆیە پێویستە یعنی یارمەتیمان بدەن لە جیاتی ئەوەی کە بارەکەمان لەسەر قورس کەن پێویستە بارەکەمان لەسەر سووک کەن. ماوەی سێ ساڵە پڕۆژەیەکی ستراتیجی هەمەلایەنەمان هەیە بۆ ئەوەی ئاسانکاری ژیان بۆ هاوڵاتیان و گەنجانی خاوەن پێداویستی تایبەت بکەین لە هەموو بوارەکانا، بۆ ئەو بوارەش لەگەڵ بەڕێوبەرایەتیە گشتیەکان، بەڕێوبەرێتیەکان، شارەوانیەکان لە سلێمانی کارمان کردووە بۆ ئەوەی ئاسانکاری ژیان لە هەموو بوارەکانا بێت. ئێمە ئەزانین تا ئێستاش کۆمەڵگەکەمان، تا ئێستاش حکومەت، تا ئێستاش وەزارەتەکان، دامەزراوەکان هێشتا وەکو پێویست لە ئاستی خواستی هاوڵاتیانی خاوەن پێداویستی تایبەتا نین. ئەمە کارکردنی ئەوێ، تێکۆشانی ئەوێ و تێگەیشتنی هاوڵاتیانی ئەوێ، تێگەیشتنی بەرپرسانی ئەوێ. پشتیوان بە خوای گەورە هەنگاو بە هەنگاو کۆمەڵگەکەمان ئەبێتە شوێنێکی شایستە بۆ ژیانی کەمئەندامان، خاوەن پێداویستیە تایبەتەکان، بۆی هیچ بوارێک نەمێنێ ئەوان دەرفەتی ژیان کردنیان تیایانا نەبێ.